سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکان، داپیرە لەگەڵ میوانە جوانەکانی ئەم جارەش هاتەوە ماڵەکانتان بۆ پێشکەشکردنی چیرۆکێکی نوێ کە هیوادارم بە دڵتان بێ و جێگەی سوود بێ بۆ هەموو لایەکتان. ئەم مناڵە جوانانە ئەمڕۆ میوانی منن، ئێستا هەموومان ئەیان ناسین، بزانن ئەم گوڵە جوانانە ناویان چیە و تەمەنیان چەنە؟ لەم گوڵە جوانەوە دەست پێکەم. بەخێر بێی. سپاس. تۆ ناوت چییە؟ تاڤی. تاڤی، تاڤی گیان تەمەنت چەنە؟ 10 ساڵ. 10 ساڵ. تاڤی ئەتوانی پێم بڵێی بزانم کە هاتی بۆ ئەم بەرنامەیە بیرە لە چیە کردەوە و هەستت چۆن بوو؟ دڵە خۆش بوو بێی؟ بەڵێ. باشە یانی حەز دەکرد بێی بۆ بەرنامەکەی من؟ بەڵێ. زۆر باشە کەواتە بەخێر بێی. ئینجا بزانین ئەم کوڕە جوانە ناوی چییە؟ محەممەد. کاکە محەممەد، کاکە محەممەد لە پۆلی چەنی؟ چوار. ئەی ئافەرین، ئەی لەگەڵ خوێندنا چۆنی؟ باشم. باشە زیرەکی؟ بەڵێ. زۆر باشە، کەواتە ئارەزووی خوێندنت زۆرە؟ بەڵێ. ئەی ئافەرین، ئەدی بزانم گوڵە جوانی تەنیشتە ناوی چییە؟ لەندی. لەندی گیان، لەندی یعنی چی؟ یعنی لەند بەرز. ئەی گیان ئەو ناوە چەند خۆشە، زۆر باشە یاخوا تەمەن درێژ بی. لەندی گیان ئەی تۆ پێم بڵێ نێوانی تۆ لەگەڵ چیرۆک خوێندنەوە چۆنە؟ ئێ زۆر حەزم بە چیرۆکەکەم. ئەی ئافەرین زۆر باشە، ئەی لەگەڵ خوێندنا چۆنی؟ لەگەڵ خوێندنیشا زۆر باشم. زۆر باشە، جا بزانین ئەم هاوڕێ جوانە و ناوی چییە؟ ناوم یوسفە. یونس؟ یوسف. یوسف، کاکە یوسف گیان تۆ پێم بڵێ لە پۆلی چەنی؟ چوار. لە پۆلی چواری. ئارەزووی خوێندن زۆرەکەی؟ بەڵێ. ئەی ئافەرم، تا چەند گرنگی بە ئەرکەکانی ماڵەوە دەی؟ وەڵا ئەوەندەی کە مامۆستا ئەرکێکە پێ سپێرێ ئەڵێ لە ماڵەوە ئەنجامی بە وەکو خۆی جێبەجێکەی؟ بەڵێ. ئەی ئافەرم، چونکە ئەوە زۆر بەرەو پێش دەبا. دوو شت زۆر زۆر گرنگە بزانم ئەزانی بە چی و چی زۆر زیرەکە بی؟ بە خوێندنەوە. بە خوێندنەوەی زۆر و هەوڵدانی زۆر، لە هەمان کاتیشا گوێگرتن لە کاتی وانەکانە. ئادی بزانین ئینجا ئەم گوڵە جوانە ناوی چییە؟ شەم. شەم؟ بەڵێ. باشە شەمی گیان تۆ هەر وەکو هاوڕەکانە لە پۆلی چواری؟ بەڵێ. ئەی ئافەرم. تۆ پێم بڵێ باسێکی خوێندنم بۆ بکە بەلاتەوە چۆنە؟ وەڵا حەزم زۆر لە خوێندنە. ئەی ئافەرین. ئەی هەستەکەی وردە وردە خەریکە نزیکە بنەوە لە وەرزی کۆتایی. خۆت ئامادە کردووە و دڵخۆشی پێی؟ بەڵێ زۆر دڵخۆشم. ئافەرین. کەواتە ئیتر وەرزی کۆتایی ساڵیش بە ئەنجامێکی باشەوە ئیشاءاللە یەنەوە بۆ ماڵەوە و دواتریش پشوو دەست پێکا، بەڵام لە ئێستاوە بێ هەوڵی باش بن بۆی باش نییە؟ بەڵێ. زۆر باشە. ئینجا دی بزانم کوڕە جوانە؟ ماکوان. ماکوان. کاکە ماکوان تۆ نێوانت چۆنە لەگەڵ قوتابخانە و ماڵەوە پێ خۆشترە یا قوتابخانە؟ لە قوتابخانە. قوتابخانە خۆشە. بۆچی؟ چونکە لێوەی فێرەبی. شتی لێوە فێر. ئافەرین، تۆ فێری پەروەردە و فێرکردن و هەروەها کۆمەڵێ هاوڕێی باش دەبێ لەوێ. علم و زانست. ئافەرین، مایکەکە جوان ڕاگرە بۆی گوێم لێت بێ. زۆر باشە، فێری عیلمە بیت، زۆر زۆر باشە. کەواتە خوێندن زۆر زۆر گرنگی هەیە بۆ ژیانمان. زۆر باشە، مایکەکە لای خۆتەوە دابنێ، ئەگەر هەر پرسیارێک دروست بوو دواتر قساکەین و مایکەکە بەدەستانەوە بگرنەوە. من ئەمڕۆ چیرۆکێکم بۆ ئێوە ئامادە کردووە لە ژێر ناونیشانی سەگێکی چاوچنۆک. باشە بزانی ئەم سەگە چاوچنۆکە چییە و چیرۆکەکەمان باسی چیەکە. ئێوەش جوان گوێم لێ بگرن، چونکە دواتر ئەگەر پرسیارتان هەبوو ئەتوانن لێم بکەن، لەوانەیە منیش پرسیارتان لێ بکەم بزانم چی لە چیرۆکەکەی منەوە فێرە بن. ئەگێڕنەوە لە شارۆچکەیەکا سەگێک هەبوو کە بە سەگێکی چاوچنۆک ناسرابوو. زۆرخۆریەکەی هەموو کەسێک ئەیزانی چۆنە، کەواتە ئەم سەگە بەهۆی زۆرخۆریەکەیەوە ئەناسرایەوە. هیچ کاتێکیش ئامادەی ئەوەی تیانەبوو کە خواردنەکەی لەگەڵ هاوڕێکانی بەشکا، بە تەنیا خۆی ئەو هەموو خواردنەی ئەخوارد بێ ئەوەی بهێڵێ یەکێک لە سەگە هاوڕێکانی لەگەڵی بخوا. هیچ کاتێک سەگەکە بە دوای نێچیرێکا ناگەڕا بۆ خۆی. هەمیشە لە نزیک دووکانی گۆشتفرۆشەکانەوە ئەبوو، دائەنیشت و چاوەڕێی ئەکرد تا گۆشتفرۆشەکان پارچەیەک گۆشتیان بۆ فڕێ ئەیا تا بیخوا. خۆ ئێوە زان چاوچنۆک چێ وایە؟ ئافەرین زۆر باشە. ڕۆژێکیان سەگەکە پارچەیەک ئێسقانی گەورەی لە یەکێک لە نزیکترین دوکانەکانی کە گۆشتیان تیافرۆشت دۆزیەوە کە پارچەیەک گۆشتی گەورەی فرێشی پێوە بوو. سەگەکە بە خێرایی پارچە ئێسقانەکەی هەڵگرت و بۆ ئەوەی کە بیبا و لە شوێنێکی پارێزراو و دوور لە سەگەکانی هاوڕێی بە ئارامی بیخوا بە تەنیا. سەگەکە پارچە ئێسقانەکەی برد و لەسەر پردێکی بچکۆلە دانیشت و بە خۆی دەستی کرد بە خواردنی. لە ناکاو سەگەکە تێبینی کرد کە سەگێکی تر لە ناو ئاوی ڕووبارەکەیا هەیە. پێی سەیر بوو، بۆیە بڕیارییا لە ئاوەکە نزیک بێتەوە بۆ ئەوەی بزانێ ئەو سەگە چییەکا لە ناو ئەو ئاوەیا، خەریکی چییە. کاتێ کە هەستا و لە شوێنەکە نزیک بۆوە، بینی سەگێکی تر لە ناو ئاوەکەیایە و پارچەیەک ئێسقانی گەورەشی بە دانەکانی خۆی هەڵگرتووە. زۆر بەلایەوە سەیر بوو. کاتێ کە ئەمەی بینی تووڕە بوو. چونکە هەستی ئەکرد ئیرەیی پێ با، ئەیوت ئێسقانەکەی ئەو زۆر گەورەترە لەوەی من، بۆچی ئەویش هەر وەکو من پێ خواردنێکی ئاوای هەبێ و بیخوا. لەبەر ئەوە دەستی کرد بە وەڕین بە ڕووی سەگەکەی کە لە ناو ڕووبارەکەیا بوو. ویستی بەهۆی ئەوەوە ئەو ڕابکات و پارچە ئێسقانەکەی بۆ ئەم بەجێ بێڵێت و لەگەڵ خۆیا بیبا. سەگەکە ئەوەنە وەڕی، ئەوەنە وەڕی، هەتا بە تەواوەتی دەمی کردەوە و پارچە ئێسقانەکەی خۆی کە بە دەمیەوە بوو، لە دەمی کەوتە خوار و کەوتە ناو ڕووبارەکەوە. دواتر سەگەکە زۆر نیگەران بوو، چونکە ئیتر تەواو ئێسقانەکەی کۆتایی پێ هاو، جارێکی تر نەهاتەوە بەردەستی. ئیتر بەهۆی چاوچنۆکیەکەیەوە بۆ پارچەیەک ئێسقانی هاوڕێکەی لە کاتێکا کە خۆی پارچەی ئێسقانی گەورەی پێ بوو، بەڵام ئەوەنە چاوچنۆک بوو ئەیویست ئەوەی ئەویش بەدەست بێنێ بۆ خۆی، لەبەر ئەوە زیاد لە پێویستی خۆی وەڕی و ئێسقانەکەی خۆشی لەدەست چوو. کەواتە چاوچنۆکی چیمان بەسەرەهێنێ؟ شتە بەنرخەکانی خۆشمان لەدەست ئەین بەوەیەوە. کەواتە ئێمە لەم چیرۆکەوە چی فێرەبین؟ فێری ئەوە بین کە لە ژیانی ڕۆژانەمانە هەرگیز چاوچنۆک نەبین، هەرگیز شتێکمان بە تەنیا بۆ خۆمان نەوێ. کاتێک بۆ نمونە یەکێک لە ئێوە خواردنێکی باشی لەبەر دەستدایە و سێرەکە هاوڕێکانی برسین یا لە قوتابخانە بۆ نمونە شتێک ئەکڕن سێرەکەی هاوڕێکەت لەوانەیە پێی نەبێ یان ئەو ڕۆژە پارەی بیرچوو بێ یان نەتوانێ بیکڕێ کەواتە بێ چی بکەن؟ ئەبێ بەشی بکەن لەگەڵ هاوڕێکانتان و پێکەوە بیخۆن هەم تامیش ئەی بەوان هەم هاوکاریان ئەکەی هەمیش خۆشەویستێک لە نێوان ئێوەیا دروست دەبێ بەڵام ئەگەر بێت و چاوچنۆکیشتان هەبێ بۆ نمونە تۆ چپسێکە کڕی و ئەمان هەموو سەیری تۆکەم بەڵام تۆ بە تەنیا خۆ دەیخۆیت و ناهێڵی ئەوان بیخۆن کەواتە لەو کاتەیە ڕەنگە شتێک ڕووبا ببێتە هۆکاری ئەوەی کە تۆش نەتوانی چپسەکە بخۆی ئەجا ئەمەیە بزانم مایکەکە لای تۆیە با لە تۆ دەست پێ بکەم جوان گوێ لە چیرۆکەکەم گرت باش مایکەکە بگرە بەدەم تۆ بە گوێم لێ بێ باشە هیچت هەیە لەسەر چیرۆکەکە پێم بڵێ باشە بای من پرسیارێک لە تۆکەم ئەگەر بێت و تۆ لە ماڵەوە بێ یان لە قوتابخانە بێ چەند کەسێک هاوڕێکانت بە دیارتەوە بن لە شوێنەکە و سێرە بکەن تۆ شتێک ئەخۆی بە تەنیا تۆ خۆ دەیخۆی باشە لەو کاتە چیەکەی؟ کەچەکەم بە شاڕەکان ئافرم ئەگەر بێت و ئەوان برسیشیان نەبێ بەڵام هەر پێیانەڵی فەرمونون بخۆن وایە کەواتە بۆ ئەوەی کە تۆ ئەو چاوچنۆکی لە تویا نەبێ ئەو هەڵوێستە ئەنوێنی کە هاوکاریەکەی لە خواردنەکانە جگە لە خواردن هەر شتێکی تریش تەنانەت پۆشاکیش بۆ نمونە تۆ چەند دەست جلێکت هەیە سێرەکەی هاوڕێکەت لەوانەیە پێویستی بە جلێک بێ نەتوانێ بیکڕێ ڕەنگە کەسانێک هەبن هەژار بن کەواتە تۆ ئەڵی من چەند پارچە جلێکم هەیە لێم زیایە کەواتە قەیچێکە بە هاوڕێکەشم یان با ئەو کەسە کە پێویستی پێیەتی ئەویش سوودی لێ ببینێ وەکو من دڵخۆش بێ. کێی تر بزانم قسەم بۆ ئەکا؟ دەی شەرم مەکەن ئادی ئێوە هاتوون بۆ لای من ئەبێ قسەشم بۆ بکەن. ئەو کاتێک کە سەگەکە ئێسقانەکەی لێکەوتە خوارەوە ئیتر ئێسقانەکەی لەدەست چوو بەهۆی چیەوە؟ لەبەر ئەوەی مایکەکە جوان ڕاگرە بۆ لەبەر ئەوەی ئەو بەشی. هاوڕێکەی نەیە. لەبەرئەوەی چاوچنۆکی هەبوو ویستی ئێسقانەکەی هاوڕێکەشی بەرێ. کەواتە گەر ئەمە بەراورد کەین بەوەی کە مرۆڤێک تەماعی زۆری هەبێ یان چاوچنۆکی هەبێ بۆی کە مەسەلەن شتی هاوڕێکەی یان کەسێکی یان دراوسێکەی بەرێ بۆ خۆی بیر لەوەش بکاتەوە کە شتەکەی خۆشی لەدەستەیە وایە زۆر باشە ئادی بێنە بزانین کاکە محەممەد وایە ئادی بزانام کاکە محەممەد چیم پێ ئەڵێ لەسەر چیرۆکەکە. چونکە سەگەکە چاوچنۆک بوو ئەوەی خۆی لە دەست چوو ویستی ئەوەی ئەویش بەرێ. ئەی ئافەرین هەموو کاتێک بە تەنیا بۆ خۆی خواردنەکانی خوارد نەشی هێش هاوڕێکانی بیخۆن وایە؟ کەواتە ئەگەر بێت و تۆ کەسێک لەبەر چاوی تۆیا شتێک بخوات و تۆ ئارەزووی بکەیت حەزکەی ئەو شتە بخۆیت و بەڵام بۆ نمونە پارە و پێ نەبێ بیکڕیان ئەو شتە لەبەر دەستی تۆیان نییە هەستە چۆنە بێ هەر لە خۆتەوە پێو ناخۆشە حەزەکەی تۆش هەوبووایان حەزی لێکی بیخۆی وایە کەواتە ئەو هەموو کاتێک ئەو شتە ڕوبەڕووی خۆت کەرەوە کاتێک کە خۆت شتێکت پێ یان کە شتێک ئەخۆی یان کە شتێکت هەیە لە ماڵەوە جلو بەرگا یان بابەتی یاریکردە هەر شتێکی لەو جۆرانە هەمیشە بیر بکەرەوە گەر تۆ نەتبێت و هاوڕێکەت هەیبێ چۆن تۆ ئارەزوویەکەی کەواتە هاوڕێکەشە بە هەمان شێوەیە زۆر باشە هیچ کەسێکی کە قسەم بۆگە ئادەی بزانی ئەم گوڵە نابێت دایمە چاوبرسی بین ئافرین چونکە چاوبرسێتی چی و لەکە شتە بەنرخەکانی خۆت لە دەست دەدەیت ئافرم تۆش ویستە قسەم بۆ بکەی مایکەکەی بەرێ ئەو کەسە هین ئەو کەسانەی کە چاویان چنۆکە هەموو شتە بەنرخەکانیان لە دەست دەچێت. ئافەرین زۆر زۆر باشە کەواتە لە چیرۆکەکەی من تێگەیشتون زۆر زۆر بە باشی من هیوادارم کە هیچ کەسێک چاوچنۆکی نەبێت هەموو کەسێک هەوڵ با بۆ ئەوی کە شتێکی باش بەدەست بێنێ بەڵام هەمیشە لە بیری کەسانی تریشا بێ و بە تەنیا هەموو شتە باشەکان بۆ خۆمان بەکار نێنین کەواتە زۆر زۆر خۆشحاڵ بووم بۆی کە ئێوە لە چیرۆکەکەی من بە باشی تێگەیشتن و دیاریشمان هەیە بۆ ئێوە گۆڤاری پەپولە کە ئەویش لەلایەن مناڵپارێزی کوردستانەوە بۆ مناڵە چاوگەشەکان جگە لە چیرۆکەکانی من وەک دیاری پێشکەش بە ئێوە ئەکرێ کە هیوادارم سوودی لێ ببینن کۆمەڵێک بابەتی گرنگی تایە بیخوێندنەوە و دڵنیام کە بەسوو دەبێ بۆ هەموو لایەکتان جا بزانم کام لە ئێوە یەت بۆ ئەوەی کە گۆڤارەکە با بە هاوڕێکانی قەیناکە با ئەویان بێ ئەم جارە باشە تۆوەرە باش. مایکەکە بەرە دەست من دەست خۆش. ئەی دەست خۆش. زۆر باشە مناڵە ئازیز و خۆشەویستەکان چیرۆکی ئەم جارەی داپیرە کۆتایی هات تا چیرۆکێکی نوێ و بەرنامەیەکی نوێی ماوەی مناڵان کاتێکی خۆش خواتان لەگەڵ.